کاریگەریەکانی پلەکانی گەرما لەسەر نەخۆشیە گواستراوەکان چییە و چۆن خۆمان لە نەخۆشیە گواستراوەکان بپارێزین، چۆن هەست بکەین لە شوێنێکی داخراودا ڕەنگە ئێمە هۆکار بین بۆی کە بیگرین ئەو ڤایرۆسە کارمان لێ بکات، هەروەها مێش و مەگەز، لە ڕێگەی مێش و مەگەزەوە ئەزانین نەخۆشیەکان ئەگوازرێتەوە، هەندێک جار ئەڵێن مێشێک لەواچێ بە کەسێکی نەخۆشێکی یاوە بێت هاتبێت بە تۆشەوە یات و تۆی تووشی ئەو ڤایرۆسە یان کردبێت. پیسبوونی سەرچاوەکانی ئاو، ئەمانەش بێگومان. هۆکارێکن بۆ ئەوەی کە نەخۆشیە ڤایرۆسیەکان یاخود نەخۆشیە گوازراوەکان لەم ڕێگایەوە بگوازرێتەوە. ئاو یەکێکە لە بابەتە هەرە سەرەکیەکان و تا ئێستاش خەڵک بەڕاستی داد و بێدادێتی بۆی بزانێت چ ئاوێک بخواتەوە ئاوە پاک بێ یان نا یان هەڵ هەست بکەی کە کاریگەری ڤایرۆسی لەسەر نییە ئەمانە هەموو پرسیارانە تایبەت بە نەخۆشیە گوازراوەکان و چۆنێتی خۆپاراستن لەسەر ئەم نەخۆشیانە دکتۆر بەهرۆز جاف بەڕێزیان پسپۆڕی مایکرۆبایۆلۆجین لە ئاستۆدی ڕۆژێکی نوێ وەڵامەداتەوە دکتۆر گیان فەرموو دکتۆر. بەخێر بێی دکتۆر بەیانی باش دکتۆر گیان زۆر بەخێر بێی سەرچاوان فەرموو. خۆشبی. زۆر بەخێر هاتی بەخێر بێی دکتۆر. دکتۆر گیان. سپاستانەکەم. زۆر بەخێر بێی. سەرچاوانمان. دکتۆر گیان دووبارە بەخێر بێی. سەلامەت بن یا باسمان لە سپاستانەکەم. نەخۆشیە گوازراوەکانە. سەرکەوتوو بن. با یەکسەر بۆ دەست پێ بکەم پرسیارێک بەسەر چاو. کە ئەم تەڤەرەمان باسە کرد بیرم لەوە کردەوە ئەو کەسانەی باخیان هەیە ئێ مێش و مەگەزی زۆر تیایە وا نیە؟ کەمیە دەنگەکە وەڵا. ئەوانەی کە باخیان هەیە ئێ. تۆزێ مێش و مەگەزی زۆر تیایە وایە؟ وایە. ئەبێ ئەوان زیاتر خۆیان پارێزن لە نەخۆشیە گوازراوەکان ئەی تەبعەن. یان بە پێچەوانەوە ڕەنگە ئەوانەی کە لە نێو باخەکاندان پارێزراوتر بن ئەو مێروانە نەنا ئەوەندە وەکو ڤایرۆس کەش و نەگوازن. هەوا پارێزراوترن وەکو کەش و وەکو هەوا کەش و هەوا. وەکو پاکی هەوا و پاکی ژینگە و ئەمانێ بەڵام گوێزەرەوەی نەخۆشی هەیە. هەیە. ئا مێروو بۆ نموونە. باشە دکتۆر ئەم نەخۆشیە ڤایرۆسی و نەخۆشیە گوازراوانە بۆچی زۆر کات پەیوەندی بە وەرزەکان و گۆڕانی پلەکانی گەرماوە هەیە بۆ نمونە لە وەرزی هاوینە جۆرە ڤایرۆس و جۆرە نەخۆشیەک هەیە کە گوازرێتەوە لە کەسێکەوە بۆ کەسێک یاخود لە مێرۆکانەوە بۆ مرۆڤەکان یاخود لە وەرزی زستانە بە هەمان شێواز ئەمانە بۆچی پەیوەندی بە پلەکانی گەرماوە هەیە؟ بەڵێ ئەوە لە هاوینان بۆ نمونە هاوینان یەکەم پلەی گەرمی گونجاوە بۆ مانەوەی نەخۆشخەرەکان ئەگەر بەکتیریا بێت یا ڤایرۆس بێت یا لە هەمان کاتا گوێزەری نەخۆشی یانی گوێزەرەکان بۆ نمونە هەندێ زیندەوەر هەیە کە بێتە هۆی گواستنەوەی نەخۆشی لە هینە گەشەکەن زیاتر لە هاوینە بەڵام لە زستانە بۆ نمونە وەکو هێلکە ئەمێنەوە یان مت ئەبنەوە. باش نەخۆشە گوازراوەکان کامانەن دکتۆر یانی ئەوانەی کە پەنجەی بخەینە سەر و دەستنیشانیان بکەین بۆ نمونە باسی مەلاریاکەن، سکچوون و ڕشانەوە، ئەمانە نەخۆشی بەڵێ گوازراوەن ئەوە چی گوازراوە تریش؟ لە کەسانێکەوە بۆ کەسانی تر ئەگوازرێنەوە یان لە ئاژەڵەوە بۆ مرۆڤ و بە پێچەوانەوە بۆ نموونە ئەمە گوازراوەکانە. کامانەی ترشن دکتۆر؟ زۆرن بەک یان زۆرن. نەخۆشی بەکتیری بۆ نموونە کولێرا بۆ نموونە تاعوون بۆ نموونە سکچوون نەخۆشی زۆر هەیە بەکتیری و ڤایرۆسیش هەیە ئەنواع جۆری نەوەی کۆرۆنا بینیمان و ئەوەی نەخۆشی خوێن بەربووی ئەوەی با بڵێن تای بەربوونی خوێن و نەخۆشیەکی سارس و غەیری نەخۆشی ئاوڵە و سوورێشە و ئەمانە هەمووی ڤایرۆ و هەروەها مشەخۆری هەیە یعنی ئەمیبی و هاوشێوەکانی کرم و ئەمانە کرمی ناو ڕیخۆڵە. باشە دکتۆر کام نەخۆشیە هەیە کە مرۆڤ ڕەنگە بە ئەنجامدانی کردارێکی زۆر سادە تووشی ئەم ڤایرۆس و نەخۆشیە بێت بۆ نمونە ئیتر بەهۆی پیسبوونی سەرچاوەکانی ئاوە بێ یاخود کەسێکە چێ بۆ گەشت و سەیرانەکان ئەو خواردنەی کە لەگەڵ خۆیا بردبێ ئەم خواردنە بووبێتە هۆکارێک بۆی کە ڤایرۆس و بەکتریا ئەم بابەتانە لە ئەو کەسەیا دروست کا کام کردارانەن کە مرۆڤ بەبێ ئەوەی کە بیری لێ بکاتەوە ڕەنگە تووشی نەخۆشییەکی بکا لەم بەڵێ خۆی لە زانستی بەربڵاوی نەخۆشی ئێمە ئەبێ کۆمەڵێ شت هەیە بیزانین یەکەم ئەوەی ئێمە پێڵێن ڕسێرڤایەر واتە شوێنی ڕاستەقینەی نەخۆشخەرەکان هەر بۆ نمونە بۆ نمونە باسەکە نەخۆشی کۆلێرا کە بەکتریایە جۆرە بەکتریایەک تر تووشی مرۆڤەکە ئەمە لە ئاوا ئەژی لە بەحرا لە ئاوی سوێر یەعنی شوێنەکەی ئەوێ شوێنە هینەکەی با بڵێن ئەسڵەکەی لەوێ لەوێ ئەژی خۆی ڕاست بەڵام بەهۆی ئەوەی مەلەکردن یان مامەڵە لەگەڵ ئاوی سوێر بۆ نمونە لە باشووری هندستان زیاتر ئەوەی ئاوەکە گەرمی ئاو پلەی گەرمی ئاو گونجاوە بۆ گەشەسەندنی ئەو جۆرە بەکتریایە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ. لە مرۆڤێش لە مرۆڤیشەوە بۆ مرۆڤەکانی تر. یەعنی هەندێ هین هەیە شوێنی تایبەتی خۆی هەیە بەڵام ئەگوازرێتەوە. ئێمە نەخۆشی ڤایرۆسی زۆر هەیە ئێمە بیستومانە مەسەلەن ئەنفلەوەنزای باڵندە و ئەنفلەوەنزای بەراز و ئەم کۆرۆنای کە لە شەمشەمە کوێرەوە هاتووە واتا شوێنەکەی ئاژەڵێکی دیاری کراوە لێ بەڵام بەهۆی مامەڵەکردنەوە لەگەڵ ئەو ئاژەڵانە ئەگوازرێتەوە ئەو نەخۆشی. دکتۆر ئەوە بە پرسیار کردن دەرەکەوێ لە نەخۆشەکە لە ڕێی ئاژەڵێکەوە گواستراوەتەوە بۆی؟ بۆ نمە من یەمە لات نەخۆشیەکم هەیە بەڵێ. پەتایەکم هەیە بەڵێ. بە پرسیار کردنی تۆ و. ئەگەر وا بۆ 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 با بڵێن دەستنیشان کردنی نەخۆشی ئاسایی لەلایەن باشە. پزیشکەوە بەڵێ ئەو پرسیارانە ئەکات چونکە case history ئەوەی پێ ئەڵێن مێژووی حاڵەتەکە حاڵەتەکە بەڵێ. ئەبێ پزیشک سەرەتا ئەو پرسیارانە بکات لە نەخۆش، بەڵام ئێمە وەکو زانست بەهۆی لێکۆڵینەوە و توێژینەوە ئەزانین کە سەرچاوەی ئەم مایکرۆبە ئەو شوێنەیە، سەرچاوەی مایکرۆبەکەی تر شوێنێکی دیکەیە، بەڵام چۆن و گواستەوە تەبعەن ئێوە خۆتان ئەزانن بەکتریا یان ڤایرۆس بە گشتی بۆ نموونە و هەروەها هەندێ مشەخۆر تووشی شانەیەکی دیاریکراوی لەش ئەکەن نە هەموو شانەکانی لەش یا کۆئەندامێکی لەش نەک هەموو لەش بۆ نموونە نەخۆشیەک کە تووشی سییەکان ئەکا تووشی پێست ناکا بەڵام هەیە لە هەمان کاتا زیاتر بۆ نمونە نەخۆشی سیل نەخۆشی سیل تووشی سیەکان ئەکات تووشی پێستیش ئەکات بۆن و هەیە تۆ تووشی جۆرێکی زیندەوەری دیاری کراو ئەکات بەڵام هەشە زیاتر یعنی ماوەی توشبوونەکەی تووشی مرۆڤیش ئەکا بۆن ئەوە پێڵێن zoonotic disease واتە نەخۆشی زوونۆتی لە ئاژەڵەوە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ و بە پێچەوانەشەوە. بەڵێ دکتۆر یەکێک تر لە نەخۆشیە ڤایرۆسیەکان ئەویش نەخۆشی سورێژەیە بەڵێ. باسێکی ئەومان بۆ بکە بۆچی زۆر کات ئەزانین مناڵ لە بەڵێ. تەمەنێکا کوتانی سورێژەی بۆ ئەکرێت بۆ نمونە بەڵێ. بۆی کە بەرگری هەبێ بەرامبەر بە نەخۆشی سورێژە بەڵام بۆچی کە ئەبینی مناڵێک تووشی سوورێژا بێ بەڵام پێشتر کوتانیشی بۆ کراوە ئەمە پەیوەندی بە چیەوە هەیە و هەروەها شێوازی گواستنەوەکەشی ئەگەر مناڵێک توش بوو بێ چۆن ئەتوانێ بیات بە مناڵێک تر من لەسەر مناڵێنمەوە بە دڵنیایەوە لە گەورەشا بەڵێ بەڵێ خۆی تەنها سوورێژە نیە ملە خڕە هەیە تووشی مناڵ ئەکات یان شەلەلی ئفلیجی مناڵ بۆ نموونە ئەمە تووشی مناڵ ئەکا و نەخۆشیەکی هەیە ئفلیجیەکە ئاسەوارەکەی ئەمێنێتەوە لەگەڵ تەمەنا، ئەوەکەی تر نامێنێ ماوەیەک دیاری کراو یان هەر لەخۆیەوە چارەسەر ئەبێت یان بەهۆی چارەسەر کردنەوە بۆی دەرمان و دەوا و ئەمانە چاک ئەبنەوە ئەگەر سورێژە یا ملە خڕە یا یا نەخۆشیەکی تەبعەن نەخۆشی ڤایرۆسیە ئەمە ئەم نەخۆشی ڤایرۆسیە بۆ ئەی تەبعەن دڕکەومێکوتە شەر وایە دکتۆر؟ بەڵێ دڕکەومێکوتە بەڵێ بەڵێ ئەویش هەر ڤایرۆسیە؟ بەڵێ بەڵێ ئینجا ئەمە چارەسەر بۆ نەخۆشی ڤایرۆسی چارەسەری ڕەها نییە تا ئێستا یعنی موتڵەق هەندێ دەرمان هەیە کە بۆ مشەخۆر بەکارەهێنرێت یان بۆ نەخۆشیە کەڕۆک کەڕوویەکان بەکار ئەهێنرێت یان گۆڕانکاری تیاکرێت بۆ ئەوەی هەرچەندە زەرەری هەیە چارەسەرەکەی ناوێ ئەمێ بزانم ئەو کوتانەکە بەڵێ بەڵێ لەبەر ئەوە چارەسەرەکەی خۆپاراستنە لە لە نەخۆشیەکە واتا بەکارهێنانی کوتان ئەمە پێڵێن prophylaxis وا پێش ئەوەی یعنی نەخۆشیەکە بەربڵاو بێت و ئەو کوتانە ئەکرێت بە تایبەتی بۆ ئەو نەخۆشیە من نەخۆشیە ڤایرۆسەکانی مناڵ بۆ نمونە سوورێشە یا ملەخڕە یا ئفلیجی ئەمە کوتانی بۆ ئەکرێت لە مناڵیەوە کوتانەکە هەیە تەبعەن درێژخایەنە ئاسەوارەک ئەمێنێتەوە لەگەڵ تەمەنا هەروەها هی سیل کە بەکتریاییە بەڵام مەرج نییە لەگەڵ تەمەنا هەیە ماوەیەک دوای دە ساڵ 20 ساڵ هەیە تا چل ساڵی ئیتر هینەکەی کاریگەریەکەی نامێنێ. ئەم کوتانانە بەرگری زیاکا دکتۆر نایەڵێت توش بیت؟ کوتانەکە چییە؟ کوتانەکە بەشێکە لە مکرۆبەکە کەوا هانی لەش ئەدات بۆ دروست کردنی دژ دژ بەو هینەیە یعنی خۆی هەر بەشێکە یان ڤایرۆسێکی لاواز کراوە بۆ نمونە یان بەکتریایەکی لاواز کراوە کە ئەمێنێتەوە بۆ ماوەیەکی زۆر. لە ناو لەش هانی لە تووشی لەش ناکات بە نەخۆشی یعنی مایکرۆبەکە دوو بەشە بۆ نموونە بە سوپا بەشێکی تووشی نەخۆشیەکە بەشەکەی دیکە هانی لەش بۆ بۆ دروستکردنی دژەکەی ئەمە بەکارە هێنرێت بۆ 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 بەهێزکردنی بەرگری لەش واتە چی ئەکا ئەم مادەیە؟ وا ئەکا کە لەش دژەکە دروست ئەکا پێش ئەوەی نەخۆشیەکە بێت. باشە ئەو میکرۆبەی کە ئەڵێی دروست ئەبێت و ئەبێتە سوپایەک بۆ بەرگری کردن لە لەش لە ئێستا بۆ نمونە لە یەکێک لە وێنەکانا مێش ئەبینی یان چوزانم ئەو مێش و مەگەزانەی کە خوێنی لەواچێ لە ئاژەڵێکەوە میکرۆبێک هەڵگرن بێن بە مرۆڤێکەوە بن و توشت کەن. بەڵێ. بەڕاستی دکتۆر ئەو هەر خوێن هەڵنامژێ بەڵێ. لە ئاژەڵەکە؟ بەڵێ. یەتە لای تۆش هەر خوێن هەڵەمژێ چۆن توشە بێ؟ نە تێکەڵ ئەبێت. ئا تێکەڵ ئەبێ؟ بەڵێ تێکەڵ ئەبێت بۆ نموونە مێشوولە. ئێ. هەرچەندە من بەسم لە مناڵەکە وەڵاممان نەدەوە هەیە بەڵێ. هەیە کوتانەکە خۆی ئەگەر هین نەکا با بڵێن کارلێک دروست نەکا مانای فاشلە کوتانەکە ئەکرێت بەس مەرجی مەرج نییە سەرکەوتوو بێت. چۆن ئەزانی سەرکەوتوو بووە؟ سوور ئەبێتەوە وەکو جۆرە التهابێک شوێنی کوتانەکە؟ بەڵێ ئەوە مەعنای ئەوەیە ئەمە کاریگەرە. دکتۆر شتێکی تر هەیە ئەڵێن ئەگەر کوتانەکە و کرد و تای لێها و مناڵەکە بە تایبەت ئەوە ئینجا بزانە زۆر زۆر ئەوە کارلێکەیە بەڵام ئەگەر تای لێ نات و هیچ شتێک نەبوو ئەوە ڕەنگە فاشل بێت بە نیسبەت گوێزەرەوە بۆ نمونە مێشولە کە گواستنەوەی مەلاریا ئەکات وایان وانە باشە مێشولە کە تووشی چزەکەی لە بۆ کەسێک لیکی ئەو مێشولەیە چونکە مێشولە هەڵگری ئەو مشەخۆرەیە کە تووشی مەلاریا ئەکا لە ناو لەشیا ئەژی یەعنی وەکو ئەتوانین بڵێن خانە خوێیەکی ناوەندی ئینجا ئەمە تێکەڵ لە کاتی چزەکەیە خوێن لیکی ئەو ئەو مێشولەیە لەگەڵ خوێنی کەسەکە تێکەڵە بێ کە تێکەڵە بێت لەو کاتە مشەخۆرەکە باوەڕ مکرۆبەکەی بۆ ئەگوازێتەوە ئەتو لە ناو لە خوێنی مرۆڤ هەرگەشە ئەکا وە تووشی مەلاریا ئەکا بەڵێ وایە. باشە دکتۆر بۆچی زۆر کات هەندێک نەخۆشی ڤایرۆسی هەیە پێویست بەوەکات ساڵانە کوتانی بۆ بکرێت بۆ ئەوەی کە ئەم جەستەیە بەرگریەک پیا بکا بەرامبەر بۆ ڤایرۆسە بەڵام بۆچی هەندێک نەخۆشی ڤایرۆسی تر هەیە لە ماوەی تەمەنا یەک جار ئەنجامی بە ئیتر بەسە. بەڵێ ئاماژەم پێ کرد ئەوە وتم هەیە درێژخایەنە هەیە کورت خایەنە هەیە ماوەکەی سێ مانگە تەنها سێ مانگە بۆ نموە کوتانی دژی تایفۆید نەخۆشی تایفۆید نەخۆشیی بەکتیریە سێ مانگ ئەو پەڕی سێ مانگ بەرگری بۆ لەش دروستەکە دوای سێ مانگەکە نامێنێ ئەبێ ساڵێکی دەر هەر بۆی بکەی ئەگەر هاتوو ترسی ئەوە هەبوو کە نەخۆشیک لە بڵاو ئەبێتەوە ئەبێ ئەو کوتانە بکرێت ئەو کوتانە بکرێت ئێمە کاتی خۆی کە مناڵ بووین لە کاتی بۆ ئەوەی مامەڵەیەکمان هەبێت یان خوێندنەکان ئەگوازینەوە لە سەراتایی بۆ ناوەندی ئەبێ ئەو کوتامان بکردایە بەبێ ئەوە هەموومان لەسەر باڵمان پێوەی ماوە دکتۆر بۆچی هەندێک جار ئەڵێن قڵیشانێکی بچووک برینێکی بچووک ڕەنگە هۆکار بێ بۆ ئەوەی کە مرۆڤ تووشی نەخۆشیی گوێزەرەوە بێ هەر بەڕاستی قڵیشێکی بچووک ئەوەنە مەترسیدارە ئەگەر ئاگاداری نەبیت؟ نا خۆی نیشانەکانی نەخۆشی یەعنی بۆ نمونە هەڵامەت نەخۆشیەکی ڤایرۆسیە ئێمە هەموومان نەخۆشیەکی باوە وان وانە بەڵێ. هەموومان نیشانەکانی ئەزانین چییە لە ماڵەوە لە هەر کەسێکمان لە ناو خێزانەکە کە مناڵێکی یان کەسێکیان ئەندامێکی ئەو خێزانە تووشی حاڵەتی با بڵێن هەڵامەت کۆکە و غەیری و لای خۆمان واش باوەڵە پەنجەرەکە بکەرەوە دەرگاکە بکەرەوە با دیارە ئەوە نیشانەیە کە لە یعنی پێشبینیەکە بۆ ئەوەی ئەبێ تۆ سەردانی پزیشک بکەی یان باش بەڵێ زۆر باشە دکتۆر ئەگەر بۆ نمونە سەرچاوە ئاویەکان پیس بێت یاخود هاوڵاتی چۆن دڵنیا بێت لەوەی کە ئەو ئاوەی بەکاری هێنێت بۆ ئیتر خواردن و خواردنەوەکان چۆن دڵنیا بێت لەوەی کەم ئاوە تەندروستە تووشی هیچ گرفت و نەخۆشیێکی ناکار و پێشمان بڵێ کام نەخۆشیانن کە بەهۆی پیسبوونی سەرچاوەکانی ئاو تووشی مرۆڤەکان بەڵێ ئاو و خۆراک گوێزەرەوەیەکی نازیندگی دیارە بۆ گواستنەوەی نەخۆشی بەتایبەتی نەخۆشیە بەکتریاییەکان و نەخۆشییەکانی مشەخۆرەکان یعنی بۆ نمونە سوکچوون بەڵێ سوکچوون یا یا بەژەهربوون. بۆ نمونەش بەژەهربوونی بەکتیری ئەنواع جۆرەها بەژەهربوونی بەکتیری هەیە و هەروەها جۆرەها سکچوونیش هەیە ئەوە بەهۆی خۆراک و ئاوەوە ئەگوازرێتەوە یەکێ لەوانە کولێرایە یەکێ لەوانە کولێرا کە نەخۆشیەکی ڕشانەوەیە و هەروەها سکچوونە خۆی خۆپارێزی بە پلەی یەکەم خۆپارێزی لە نەخۆشی، دووهەم بەکارهێنانی خۆراک و ئاوی پاک ئەبێ بە سەرچاوەکەی بزانم ئەم پاک کراوەتەوە ئاوەکە تەعقیم کراوە یان نە بۆ نمونە ئاوەکە کە ئەوەی ئاوی ماڵان کە بە ڕێگەی بەلوعەوە دێت لە ویزگە سەرەکیەکەی لەوێ تەعقیمەکرێت بە بەکارهێنانی کلۆر کە کلۆر وا ئەکا بەکتریا ئەکوژرێت دووهەم بە بەکارهێنانی ئۆزۆن کە غازە ئەوە وا ئەکا بەکتریا بکات کە من دڵنیا ئەبم لەوەی ئەم ئاوە پا ئەگەر دڵنیا نەبم ئەوە ساو ئاوی بەلوعەی کە لە ماڵانا بەڵێ هەیە بەڵێ بەڕای تۆ پاکە بۆ نمونە خۆی ئەوە ئەوە بخۆینەوە وەکو یان بە شێوەیەکی فەرمی ئێمە ئەزانین ئاوەکە تەعقیم ئەکرێ پاک ئەکرێتەوە بەو باش ڕێگەیەوە یانی من و تۆ ئەچین بۆ دوکانی ئێستا ئەلوێ هینەکە بەکارێن کلۆر بەکارێن هەیە پاودەری کلۆریان هەیە بە ڕاستە. بەردەوامی کلۆرینە تەبان بەڵێ. کلۆرینە کە شیە بێتەوە لە ناو ئاوەکە و هینەکە دروستەکە ئەو ڕادیکاڵانە دروستەکە کە بەکتریا ئەکوژن و هەروەها غازی ئۆزۆن بە تایبەتی ئیسا کارگەکانی ئاو ئۆزۆن بەکار ئەیەنن ئۆزۆن جۆرێکی ئۆکسجینە کەوا ئەکا وەکو ڕادیکاڵە بەکتریا کوژە ئەوە ئێمە ئەیزانین بەڵام بەڵام بۆ دڵنیا بوون زیاتر من ئەتوانم فلتەر بەکار بێنم باش ئەتوانم فلتەر بەکار بێنم ئەگەر نەبوو ئەوەی توانا هەبوو ئەوە ئاوی پاکەوەی بوتڵەکان ئەی دکتۆر ئەتوانین ئاوی مەلەوانگەکان یانی زۆر کەس بەڵێ هەیە لە بەڵێ مەلەوانگەکان هۆکارێکە بۆ هەستەکەن گواستنەوەی نەخۆشی هۆکارە بە تایبەت نەخۆشییەکانی پێست ئەها. و بە نەخۆشەکانی گوێ گوێ. بەڵێ هەر گوێی ناو باش. ناوەندی و دەرەوە بە زۆری ئەو بەکتریانەی کە تووشی ئەو نەخۆشیە ئەکەن بەهۆی ملەوە. ئەی باش. دکتۆر ئاوی چەم و ڕووبارەکان زۆر کات من بیستوومە ئەو کەسانەی کە چوون بۆ گەشت و سەیران کە ئاوێک لە بەر دەمیانا بووبێ ئەگەر تر شەڕە ئاوێکیان کردبێ خۆیان تۆزێ فێنک کردبێتەوە و ڕۆژی دواتر کە تووشی نەخۆشی بە تایبەت سکچوون و ڕشانەوە بن ئەیگەڕێننەوە بۆ ئەو ئاوە ئەڵێ بزان ئەو چۆن ئاوە ڕەوان ئاوەکە لەوانەیە پیس ئەگەر بووبێ. ئەگەر ئاوەکە جاری بێت هەڕوات ئەوە پاکترە لە ئاوی کە وەستابێ. ئاو کە وەستابێ ئەوە ئیعتیادیە ئێمە ئەیزانین واتە ڕێژەی هەبوونی مایکرۆب لە ناو ئاوە جاریەکە کەمترە یعنی ئەگەری تووشبوون بەو ئاوە کەمترە بەڵام ئاوە وەستاو بێت چونکە وەک وتمان نەخۆشی هەیە لە ئاژەڵی ترەوە ئاو لێ خواتەوە ئەوە یانی ئاژەڵی بەخێوکراو بۆ نمونە مانگا مەڕ و ماڵات یا ئەوەیە حیوانی کێوی وانە هەر حیوانی ناو ئاو هەیە بۆق و مار و ئەمانە منیش هەڵگری مایکرۆبن و ڤایرۆسن ئێمە نازانین باش بەڵام ئێمە باسی کانیت کرد جاران لە کوردەواریە نەخۆشیەک هەبوو ئێستا کەمە کە هۆکەی کرمێکی بچووکە ناوی زەرووە ئەگەر بیستووتان ئەو زەرووە خوێنە مژێ یعنی هەندێ وەکو ئەو چی پێڵێن هینێکە 77 قاچی هەیە یا 44 هەیە پێڵێن ئەمە لە ناو قوڕگا ئاوەها ئەوەێت ئیتر لەوێ گیرەخوا و گەورە ئەبێ بەهۆی مژینی خوێنەوە ئەبێتە هۆی خنکانینی ئەو کەسەی کە دوور زەروو هەیە لە گەرمیانم پێوترێ زالوو زالوو بەڵێ. ئا بەڵێ زالوو ئەوە مەسەلەن بۆ نموونە یەکێ لە نەخۆشیان کە خۆی سەرچاوەی ئەو کرمەیە ئاوەکەیە خودی ئاوەکەیە ئەی دکتۆر نەک لە ئەوەنە کەسێکی پشکۆلەیە ترەوە بێت. نەبینرێ بخورێت لەگەڵ ئاوەکەیا بخورێتەوە؟ خۆی نابینرێ بە چاو بە شێوەیەکی ئاسایی مەگەر بە هاوکاری زەڕەبین یان بە ڕاستە. مایکرۆسکۆپ ئەتوانی بیبینی زۆر بچووکە. یا کوزەڵە زۆر بەڵام باس لەگا دەکەن تووشی ئەوەی. تووشی تووشی حەیوانی بەخێ بۆ نموونە مانگا بە زۆری تووشی مانگا ئەکا ئەمە باو بوو ئەو نەخۆشیە ئێستا کەمە باش. یەعنی هەر مەلاریا جاران کە هینەکەی با بڵێن هێلکەکەی و لە کرمۆکەکەی لە ناو ئاوا ئەبوو لە ناو زەڵکاوە زەڵکاو و گۆما و ئەمانە ئیسەر لەوێەوە بەهۆی کە بێتە مێشولە و مێشولەکە بێتە هۆی گواستنەوەی نەخۆشی مەلاریا ئێستا زەڵکا و گۆما و مەرەزە و ئەمانە کەمن لە کوردستانە باشە بەڵام لەگەڵ ئەوەیشا عەفو جۆری. گوێزەرەکە بۆ نمونە مێشوولەکە کە ناوی ئەنۆفیلیسە ئەم ئەنۆفیلیسە لە کوردستانا هەیە بەڵام لە باشووری عێراق نییە. ڕاستە. لەبەر ئەوە مەلاریا لەوێ نییە لە بەسڕە و ناسریە و ئەمانە مەلاریا نییە. باشە دکتۆر ئەو سەوزە و میوانەی کە ئێمە ڕۆژانە بەکاری ئەهێنین شێوازی شتنەوە و پاککردنەوەیان ئەبێت چۆن بێت بۆی کە ئێمە پارێزراو بین لە نەخۆشیە گوازراوەکان؟ بەڵێ بەڵێ ئێمە ئەبێ تەبعەن سەوزە و میوە و ئەمانە پاک بکرێنەوە ئێمە ناڵێن تەعقیم بکەن چونکە تەعقیم هەمووی هەرچی مایکرۆب هەیە کوژێ خۆ ناتوانین ئەمە بە شێوەیەکی ڕەها ئەنجام بدەین بەڵام پاککەرەوە هەیە پاککەرەوە ئێمە پێڵێن ئەنتیسێپتک یعنی هەندێ هین هەیە ئێستا شامپۆ هەیە ئێستا بە شێوەکەی حەب هەیە برمەنگەناتە هەیە بەکار ئەهێنرێت بۆ کەمکردنەوەی ئەو بەکتریا و دکتۆر هەیە لە ئاو خوێ دایەنێ لە ئاو خوێیا بەڵێ چونکە ئۆزمۆلزز میکانیزمێک هەیە کەوا ئەکا ناوی مکرۆبەکە وشکەکاتەوە ئەبێتە هۆی هین ئەبێتە هۆی ئەوەی کە بمرێ. باش دکتۆر زیاتر فۆکسمان لەسەر ئەوە بوو کە ئەو نەخۆشیانی کە لە ڕێی ئاژەڵەوە گوازرێتەوە بۆ مرۆڤ یان لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر ئێستا ڕێکخراوی تەندروستی جیهانی زیاتر فۆکسەکەی لەسەر نەخۆشیە گوازراوەکانە بەهۆی سێکسەوە بەڵێ. یانی زۆر باسی نەخۆشی گۆنۆریا و کالمیدیا و ئایدز و کۆمەڵێک لەم نەخۆشیانە ئەکرێ تەنانەت ئێستا ئامارێک لە بەردەستی منایە ئەڵێ لە 2019 بۆ 22 ڕێژەی مردن بەهۆی ڤایرۆسی جگەرەوە 300 هەزار کەس بووە یانی زیاتر ئەمە بۆ 22 بەڵام بە ئایدز 650 هەزار بوو یانی بۆ ئەوەنە بەپێی پلەبەندییەکان کام نەخۆشییە گوازراوانە زۆر مەترسیدارن، مەترسیدارترینن لە جیهانا؟ پلەبەندییان هەیە؟ بڵێ ئایدز پلەی یەکەمە، ڤایرۆسی جگەر پلەی دووەمە، چوزانم کۆلێرا پلەی سێیەمە، شتی وا هەیە؟ بەڵێ خۆی خۆت ئەزانیت سێ جۆر لە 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 با بڵێن لە ڕوانگەی بڵاوبوونەوەی نەخۆشی سێ جۆر هەیە نیشتەجێ یعنی بۆ نمونە مەلاریا هەیە لێرە بە بەردەوامی ئەگەر هاوین ئەگەر زستانە هەیە لەم ناوچەیە هەیە لەو ناوچەیە نییە باش ئەوە هەیە ئەندیمکە یعنی شوێنی هەرێمێکە گرێتەوە بۆ نمونە عێراق و ئێران و تورکیا و ئەو شوێنە و هەیە پاندیمیکە هەموو جیهان ئەگرێتەوە وەکو کۆرۆنا هەیە بە بەردەوامی و هەیە بە شێوەی پەتا درم بڵاو ئەبێتەوە ئەوش ماوەیەکی دیاری کراوە و هەیە نە هەر جێگیرە لەسەر ئاستی پاندیمەکە هەر بە بەر بۆ نمونە ئەیدز و نەک کۆرۆنا بەر بڵاو بێتەوە با بڵێن هینە یعنی ماوەیەکی دیاری کراوەیە جار بەڵام ئێدز نە ئێدز بە بەردەوامی هەیە هەیە ڕاست بەڵێ نەخۆشی هەوکردنی جگەری ڤایرۆسی بە بەردەوامی هەو لەسەر ئاستی گۆی زەوی یعنی هەمووی هەیە ئینجا بەرکەوتنی ڕاستەوخۆ یەکێ لە سەرەکی سەرەکی ترین هۆکارەکانی گواستنەوەی نەخۆشی بە تایبەتی ڤایرۆسی یەعنی بۆ نموونە دەست لێدان بۆ نموونە هەناسە بۆ نموونە کۆکە یا کۆنتاکتی ڕاستەوخۆ یانی واتە تەوقە، ماچ، و هەروەها پەیوەندی سێکسی ئەبێتە هۆی گواستنەوەی نەخۆشی وەکو ئێمە وتمان جۆری تووشبوونەکە ئەلەیرە جیای ئەکاتەوە یعنی نەخۆشی بۆ نمونە هەوکردنی جگەری ڤایرۆسی ئێمە جۆری ئەیمان هەیە جۆری بیمان هەیە جۆری سیمان هەیە وانە جۆری ئەی ئەگوازێتەوە بە کۆنتاکتی ڕاستەوخۆ، بەڵام بی و سی زیاتر بەهۆی پەیوەندی سێکسیەوە، یانی پێویستی بەوەی ژەمی تووشبوونەکە زۆرتر بێت زۆرتر بێت ئەمە زیاتر ئەوەی بی و سیە و لە هەر سێ حاڵەتەکە تووشی جگەرەکە بەڵام ئێدز هینێکی هەیە با بڵێن شێوازێکی تووشبوونی تری هەیە ئەمیش بەڵێ ئەمیش لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر ئەمە پەیوەندی بە نەریت و دابوونەریتی ئەو وڵاتانەوە هەیە کە لەکە وڵاتێک هەیە بە هیچ شێوەیەک تووشی یعنی ئێزی تیانە بەڵام سەیرەکەی وڵاتێک وەکو ئەمریکا یان ئەفریقا بە تایبەتی ئەفریقا باوەتە. باش بەڵێ. دکتۆر بۆچی بۆچوونێک هەیە لە لای ئێمە بە تایبەتتر کە لە وەرزی زستانە ئەگەر لە خێزانێکا کەسێک تووشی ئەم پەتای ئەنفلۆنزای هەڵامەت و کۆکە و ئەمانە بێت تر چاوەڕێکەین هەموو ئەندامانی خێزانەکە تووش بن یان ئێستا لە وەرزی هاوینە ئەگەر یەکێک لە ئەندامانی خێزانەکە تووشی سکچوون و ڕشانەوە بێت چاوەڕێکەین ئەوانی تریش تووش بن ئینجا تۆ تۆزێک ڕێنماییمان پێ بڵێ با بزانین ئەگەر لە ناو خێزانا یەکێک تووشی ئەم پەتا ڤایرۆسیانە بوو ئێمە چۆن بتوانین خۆمان پارێزین بۆی کە هەموو لایەک تووش نەبن؟ خۆی یەعنی ئەتوانین بڵێم خۆپارێزی لە هەمووی گرنگترە کە من ئەزانم کەسێکی نزیکی خۆم تووش بووە بەو نەخۆشیە کەمێ خۆم دووری لە بینیان بەلای کەمەوە دوو متر ئەبێ دووری هەبێت باشە دوو یعنی کۆنتاکتی با بڵێن پەیوەندی ڕاستەوخۆ ئەوە لێی دوور بکەوین و هەروەها بەکارهێنانی ئامراز و ئەو ئەدەواتانەی کە نەخۆش بەکارێهێنێ و ئەگەر نەبوو یعنی چارە نەبوو هەر دەستکێش بەکاربێنم یان ئەو دەمامکە بەکاربێنم یان هەندێ یعنی خۆپارێزی بە گشتی نوع شێوازی هەیە دوورکەوتنەوە لە تووشبوون ئەمە لە ناو ماڵەوە هەروەها نەخۆش خۆی یعنی هەوڵ با خۆی خۆی دوور خاتەوە بۆ ئەوەی تووشی کەسانی دیکە نەکات ئەمە لە ماڵەوە من باسی لە ناو خێزان ئێمە لە ئەگەر دێنە بیرتان ینی دێتە بیرتان کاتی کۆرۆنا کە بڵاو بووە مەسەەن نەخۆشەکە لە سەرەوە لە ژووری سەرەوە ئەوانش لە خوارە بەڵێ ینی بەلای کەمەوە دووریان نەخستەوە لەناو هینەکە ئەوە هەیە و ئیعتیادیە و هەموومان ئەتوانین جێبەجێی بکەین. لای خۆشمان وا باوە دکتۆر ئەڵێ لێی گەڕێ با سوڕەکەی خۆی تەواو کا. بەزەبت وایە وایە پانزە ڕۆژ ئاوەها زانستیە؟ پانزە ڕۆژ ئیتر نامێنێ بەڵام هەیە نەخۆشی هەیە دووبارە یانی ری ئینفێکشن جارێکی تر ئەگەڕێتەوە ئەگەڕێتەوە. بۆ نموونە نەخۆشی حمە ماڵتا بۆ نموونە ئەوەی نەخۆ تای ماڵتا بۆ نموونە تایفۆئید و هەمانە کێشەکە ئەوەیە کە خۆی چۆن لە خۆیەوە چاکەبێتەوە؟ ئێمە وتمان کوتان بەشێکی مایکرۆبەکەیە یان بەرهەمێکی مایکرۆبەکەیە لەناو لەش ئەمێنێ هانی لەشە بۆ دروستکردنی دژ وانە ئەی کە خۆی مەکرۆب خۆی لە ناو لەشەکە بێت هەر هانی لەشە بۆ دروستکردنی دژ واتە بۆ مای سێ مانگە پ ڕۆژ دژەکەی دروستە بێت چارەسەری ئەکات چارەسەری ئەکات بەڵام ئەوەی دوای چارەسەر بوونە کە دژەکە ماوەکەی کورتە ژەمەکەی کەمە لە ناو لەشە هەم توژە بێ جارێکی تر. باشە دکتۆر شتێک هەیە لە ناو ئێمەی هاوڵاتیانە نازانم تا چەند ڕاستە لە ڕووی زانستیەوە تۆ پێمان بڵێ بە تایبەتتر بۆ نەخۆشی دڕکە و میۆکتە ئەڵێ لە ماوەی ژیانی کەسەکەیا بێ ئەو کەسە هەر توش بێ ئەگەر توشیش نەبووبێ لە ناو قەبریشا بێ ئەو ئەوە کەسە توشی جاران دڕکە و ئەوە میۆکتا بێ ئەگەر ئەو قسەیە بەس هەیە وایە؟ دەرفەتێکم ئەدی بۆ ئەو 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 زۆر و گرنگە ئەوە پەیوەندی بە کەلتور و نەریت و کوردەواریەوە هەیە جاران نەخۆشی مناڵان زۆر بوو ئەگەر ڤایرۆسی بێت ئەگەر بەکتیری بێت کەم مناڵ نەجاتی ئەبوو یعنی بە کوردەواری خۆمان کەم لە مناڵان لە خەم دەرەچوو کەم لەبەر ئەوە ئەبینی ئەتبینی نزا و دوعای ژن بۆ ژنی تر ئەڵێ کوڕت نەمرێ مناڵت نەمرێ خوا جەرگت نەسووتێوە چونکە مناڵ بە زۆری ئەمردن بەهۆی ئەو نەخۆشیانەوە کە نەخۆشیش مەسەلەن نەجاتی بوو لە سوورێشە لە ملە خڕە ئەیانوت خۆ ئاوڵە ماوە خۆ ئەوە ماوە خۆ ئەوە ماوە هێشتا لە خەم دەرنەچووە وانە کە لە خەم دەرئەچوو بەڵێ ئەوەی کە تووش ئەبێت بە جۆرە نەخۆشیەک ئیتر دژەکەی دروست ئەبێ واتا وەکو کوتانی کاری کوتانی ئەگەر نەجاتی بوو لە مردن با بڵێین ئیتر ئەمێنێتەوە درێژخایەن ئەبێتە کوتانێکی خۆی خۆی لە خۆیان ئەبێتە کوتانێکی درێژخایەن ئەوە هینەکەیەتی. زۆر باشە دەست خۆش بێت دەست خۆش دکتۆر دکتۆر گیان بەهرۆز سپاس جاف بۆ بەڕێزت. پسپۆڕی مایکرۆبایۆلۆجی زۆر زۆر سپاس بۆ منیش سپاستان ئەکەم. سپاس بۆ تەکانت بەڕێزت. بەیوان سوودی هەبێ و دڵنیاشم سوودی هەبوو خەڵک زانیاری هەیە لە بەدڵنیایە دەستت خۆش بێت دەست دووبارە خۆش. سپاس بۆ ئامادەبوونت. مەمنون مەمنون.